نبوونی ڕێژەی سەوزایی پێویست و بەرفراوانی دەشتایەکی زۆر لە سنووری گەرمیان هۆکاری سەرەکی پیسبوونی ژینگە و هەڵکردنی کەشوهەوایەکی خۆڵاویە لە ناوچەکە بەتایبەت لە وەرزی هاویندا بە جۆرێک کاریگەری ڕاستەوخۆی کردووەتە سەر بەرزبوونەوەی پلەکانی گەرما. بۆیە هاوڵاتیان حکوومەت بە کەمتەرخەمی سەرەکی دەزانن لەوەی نەیتوانیوە ژینگەیەکی تەندروست بۆ هاوڵاتیان فراهم بکات. لە کۆڵان و لە شەقامەکانە زۆر بەداخەوە دار و گوڵ و نەمامی ئەو بەو شێوایە کە بەرگەی پلەی گەرمایی کەلارەگرێ دانەنراوە بۆ نەڕواوە بۆ ئەوەی کە ڕێژەی سەوزایی زیاد کات و ڕێژەی هەوای پاک زیادکەوە. دیارە یەکلایەنش ناکرێ ئەمە تەنە حکوومەت ئەوە بکە، هەچەنە حکوومەت بە تەواوەتی کەم تەرخەمە لە ئەوەیە. بە پێ و داتانا فەرمانەکە لە ژێر دەستی ئێمەدادا ڕێژەی سەوزایی وەکو پێویست نیە لە سنووری ئیدارەی گەرمیان ڕێژەکە لە خواروی ستانداردی جیهانیە. دیارە هەوڵەکانیش بەردەوامن، بەڵام ناوچەی گەرمیان بەهۆی ئەو گەرمایی کە هەیە تی تایبەتمەندییەکی تایبەت بەخۆی هەیە و ئومێدوارین بتوانین ئەو ڕێژەیە وەکو پێویست بەرزکەینەوە لە سەرووی ستانداردی جیهانیشەوە بێ. دیارە سەوزایی یەکێکە لەو ڕێگەزە گرنگانەی کە لە ژینگەیە هەیە، ئەتوانن لە ڕێگەی سەوزاییەوەش ژینگە پاک بکرێتەوە. ئێستا ئەم ئاماژەیەش کە هەیە، ئەو ڕێژە ستانداردی کە هەیە کە لە خواروی ستانداردی جیهانەوە، ئەتوانن بڵێن یەکێکە لەو گرفتانەی کە ژینگە بەدەستیەوە ناڵێ لەم ناوچەیە. بە پێی داتا و ئامارەکانی لایەنی پەیوەندار، ڕێژەی سەوزایی لە نێو سەنتەری قەزای کەلار 4% و لە دەرەوەی سەنتەری قەزاکەش بە ڕێژەی 8%. لێپسراوی بەشی باخچەکانی سەرۆکایەتی شارەوانی کەلاریش ئەوەی خستە ڕوو نەبوونی قیرتا و کۆنکریت لە زۆربەی گەڕەکەکانی شارەکە و هەروەها قەیرانی دارایی و گەرمی ناوچەکەش لە وەرزی هاویندا وای کردووە نەتوانن بە پێی پێویست ڕێژەی سەوزایی بۆ ناوچەکە فراهم بکەن. ئەوەی کە کەوێتە دەرەوەی سنووری شارەوانی نزیکەی 8% بۆ تۆ، چونکە هەندێک باخ وشتی زۆر کراوە لە دەوروبەری کەلار. ئەمەش وەکو ڕێژەیەکی گونجاو بۆ ستانداری جیهانی ڕێژەیەکی گونجاو نییە، چونکە ئەو ڕێژەیە بێت لە سەرووی 15% بێت. ئێمە ڕێژەکە کەمە، ئەمەش کۆمەڵێک وەکار وای کردووە ئەم ڕێژەیە نەتوانین بۆ ئاستە بەرزکەینەوە. قەیرانی دارایی لەگەڵ ناوچەکە خۆی زۆر گونجاو نییە بۆ سەوزایە بێ ماندووبوونێکی زۆری لەگەڵا بکێشی بە تایبەتی لە وەرزی هاویندا بێت. ئاودانێکی زۆر و بەردەوام ئیدامەدانی ئەمە کارێکی کردو تۆزێ سست بێ لە ناوچەکە، بەڵام ئێمە هەوڵی تەواوەین لە داهاتووە ئیشەڵا بتوانین ئەو ڕێژەیە کارێکی پێ بکەین، بگاتە هیچ نەبێنەگاتە 15 وای لێ بکەین بۆ ناوچەکە گونجاووێ ئیشەڵا. ئەگەرچی ڕێژەی سەوزایی بە پێی ستانداردی جیهانی لە سەرووی 15% دادەنرێت، بەڵام لە سنووری گەرمیان هێشتا نیوەی ئەم ڕێژەیەش نەهاتووەتە دی. ئەمە شوای کردووە سیمایەکی وشک و برین لە ڕوخساری گەرمیاندا بەدی بکرێت. پشتیوان وەنداوی، کەناڵی ئاسمانی پەیام، گەرمیان.